بەڕێز ئەم کاتتان باش بابەتی ئەم جارەمان تەرخان کراوە بۆ باسی زانکۆکانی کوردستان و پەیمانگاکان. زانکۆ لە چەند ڕوویەکەوە گرنگی تایبەتی خۆی هەیە. لە ڕووی زانستیەوە شوێنی داهێنانی بیری تازە و تەکنۆلۆژیای تازە و کادری تازەیە. لە ڕووی سامانی مرۆییەوە ئەو شوێنەیە کە کادر و سەرکردەی سیاسی ئیداری و کۆمەڵایەتی و ئابووری و هونەری بۆ کۆمەڵ بەرهەمەهێنێ. لە ڕووی سیاسیەوە زانکۆ دەوری گرنگە لە دەوڵەتداری و حکومڕانیدا دەوڵەتەکان بەرنامە ڕێژی ئابووری و کۆمەڵایەتی و سیاسی خۆیان بە پێی ئەو لێکۆڵینەوە داتایانە داڕێژن کە لە زانکۆوە پێشکەشەکرێت. لە ڕووی کۆمەڵایەتیەوە ئەو شوێنەیە کە تێکەڵاوی لە نێوان چین و توێژە کۆمەڵایەتیەکاندا دروزەکات. لە ڕووی ئابووریەوە دەورێکی گرنگی لە ڕێخستنی کۆمەڵایەتیدا هەیە، چونکە دەرفەت بۆ مناڵی هەژارەکان ڕەخسێنێک کە پێگەی چینایەتیان بگۆڕن. بۆ نمونە، مناڵی هەژارێک بە هۆی زانکۆوە ئەتوانێت ببێت بە دکتۆر، بە ئەندازیار، بە پارێزەر، بە مەش پێگەی چینایەتی خۆی ئەگۆڕێت. لێرەوە زۆرێک لە هەژارانی وڵاتەکەمان وا تەماشای زانکۆکانەکەن کە ئەتوانێت مناڵەکانیان و پاشەڕۆژی مناڵەکانیان لە هەژاری ڕزگار بکات. بەڵام زانکۆ لە کۆمەڵی ئێمەدا بە هۆی چەند هۆکارێکەوە ئەم وەزیفانەی لەدەستداوە. لەلایەکەوە لە هەلومەرجی ئێستادا شەهادەی زانکۆ پردێکی سەرەکی نییە بۆ دۆزینەوەی هەلی کار، بەڵکو نزیکی لە حیزب و دەسەڵاتدارانی ناو حیزبەوە ئەو دەوریان لە شەهادە سەندۆتەوە. لەلایەکی ترەوە دەستێوەردانی حیزب لە کاروباری زانکۆ وای کردووە هەلی یەکسان لە بردەم خوێندکاران و مامۆستایاندا نەهێڵێ لە باتی زیرەکی و زانایی و چالاکی دڵسۆزی بۆ دەسەڵاتدارانی ناو حیزب بۆ تەپێوانە بۆ قوبولکردن لە خوێندنی باڵا و دانانی ڕاگر و سەرۆکی بەش و کاربەدەستە گەورەکانی زانکۆکان و پەیمانگاکان. بە پێچەوانەشەوە هەر کەسێک بەدڵی ئەوان نەبێت و لا ئەنگری سیاسیان نەکات، چەند کادرێکی باش و لێوەشاوە بێت لەسەر کار لا ئەبرێت بۆ نمونە ڕاگری کۆلێژی زانستە مرۆڤایەتیەکانی ڕانیە لەبەر ئەوەی بیر و بۆچوونی سیاسی جیاوازی هەبوو لە ڕاگری لابرا. حکومڕانەکانی کوردستان هەر لایەن و کەسێ بن، زانکۆکانی سلەیمانی و هەولێر و کۆی و دهۆک بەشێکی گرنگی سامانی نەتەوەیی گەلی کوردن و دەستگای زانستی پێگەیاندنی سەرکردە و کادری زانستی و تەکنیکی و بەڕێوەبەرایەتی پاشەڕۆژی ئەم گەلو وڵاتەن. ئەبێ ڕێز لەسەر بەخۆیی زانکۆ و بەڕێوەبەرایەتیەکانی و ئازادی بیر و باوەڕ و جموجوڵ و هاتوچۆی مامۆستا و خوێندکارەکانی بگرن و پێویستیەکانی کارکردنیان بێ سەپاندنی هیچ مەرجێکی سیاسی بۆ دابین بکەن. هەر لایەک زەرر لە زانکۆ و ڕەوتی گەشەکردن و پێشکەوتنی بدا پێ بزانێ یان نەزانێ، زەرر لە بەرژەوەندی بەرزی نەتەوەیی گەلی کوردەدا. ئێمە لە لیستی گۆڕانە بۆ گەشە پێدانی زانکۆکان و پەیمانگاکانی کوردستان چەند شتێ بە پێویستە زانین کە لێرەدا ئەیخێنە ڕوو. بەر لە هەر شتێ پێویستە زانکۆ پێڕەوێکی ناوخۆی هەبێ، پایەی قانونی ئەم دەستگایە لە ناو سیستەمی وڵاتەکەدا دیاری بکات و ئەرکەکانی زانکۆ و زۆری بەڕێوەبردنی و زۆری پەیوەندی نێوان زانکۆ و کۆمەڵ، زانکۆ و حکوومەت، پەیوەندی نێوان مامۆستا و زانکۆ، مامۆستا و مامۆستا، مامۆستا و خوێندکار، خوێندکار و خوێندکار بەڕوونی دیاری بکات. پێویستە پارێزگاری سەربەخۆیی زانکۆکان بکرێت لە هەموو جۆرە دەستێوەردانێکی سیاسی، لە دەستێوەردانی حکوومەتی و حزبی. پێویستە حزبەکان و حکوومەت ڕێزی زانکۆ بە مامۆستا و خوێندکار و بیناوە بگرن. پێویستیەکانی زانکۆ لە مامۆستا، بینا و موختەبەر و شوێنی حەوانەوەی خوێندکار، داو دەستگا و کەلوپەل، سەرچاوە و کتێبخانە، وەرزشگا دابین بکرێت. پەیوەندی لەگەڵ زانکۆ و ناوەندە زانستیەکانی دنیا بەهێز بکرێ و هەوڵ بدرێت زانکۆ ناسراوەکان بەڕەسمی بیان ناسنوودان بە شەهادەکانیدا بنێن و خوێندکارەکانیان لە زانستگاکانی خۆیانە بۆ خوێندنی باڵا وەربگرن. ژمارەی پێویستی دەستگای کۆمپیوتەر و بەکارهێنانی ڕۆژانەی خۆڕایی بۆ خوێندکاران دابین بکرێ و لە بواری پەیوەندی ئینتەرنێتە کارئاسانیان بۆ بکرێ. بەرنامەی زانستی لە جێبەجێکردن، هاتووی فێرکردنی زمانی عەرەبی و ئینگلیزی بۆ خوێندکاران ئامادە بکرێ و بایەخی زۆرتری پێبدرێ. مامۆسای میوان هی کورد و بێگانە لە زانکۆکانی دەرەوەی وڵاتەوە بانگ بکرێن بۆ دەرزوتنەوە و هێنانی تازەترین تیۆری و دۆزراوەی زانستی و هانی زانایانی کورد بدرێ کە ئەگەر بە یەکجاریش نەگەڕێنەوە ساڵانە چەند هەفتەیەک لە زانکۆکانی کوردستانە دەرز بڵێنەوە. خوشک و برایانی خۆشەویست، ئەگەر دەنگ بە لیستی گۆڕان بن، ئێمە هەوڵ دەین ئەم بەرنامەیە جێبەجێ بکەین.